عومری لە دەس چوو، عومری لە دەس چوو. ئێوارەی ژین بە سەردا هات ناچاری بازاڕ هەڵبگری بەرەو ماڵی گۆڕی تارت بە تەنها ملی ڕێ بگری گوناهت کرد تامی ڕۆیی سزاکەی وا چاوەڕێتە دە فرمێسکی پەشیمانی هەڵوەرێنە هەتا ئەمری. سەرەنگۆلکی گوناهکاریت وەک ڕندوو هەرەسی هێنا، مەگەر تۆبە بەری بگرێ ئەگین ڕووزەردی ڕۆی حەشری. تەمەن ڕۆیی حەشر دێ شادە سەرکەوتوو دەڵێ هائوم، چونکە لە خوانی قورئانی بۆ توێشووی پڕی کرد دەفری. دڵۆپە خوێنی شەهیدێ خاوەنی ڕووسوور ئەکا لە مەحشەردا بریسکەی دێ کارنامەی سپی وەک بەفری گەر کارنامەی تۆش براکەم پلەی شەهیدی تیا نەبوو بەسەر عومری لە دەستچووتا لە بەرزەختا حەشر بگری.